بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خير خلقه محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. بەڕێزان السلام علیکم و رحمة اللە و برکاته. هەر لە درێژەی باسەکانمان لە فصل فی بیان القبلة وما یتبعها گەیشتبووین بە ویختص بالتحرم وقیل یشترط فی السلام ایضا. دەرسی ڕابردوو باسی ئەومان کرد یەکێک لە مەرجەکانی نوێژ کەوا استقبال القبلەیە. هەر بەخۆشی ئیمامی نەوەوی دەفەرمێ استقبال القبلة شرط للصلاة القادر إلا في شدة الخوف. یانی ڕووکردن لە قیبلە مەرجە لە مەرجەکانی نوێژ بۆ ئەو کەسێک کە قادیر توانای هەبیتن، تەنها ئەگەر لە کاتی ترسا بیتن ئەوە دەکرێتن ڕوو لە قیبلە نەکات، یان لە نەفلی سەفەر بیتن، لە سەفەر بیتن سوننەت بکاتن. ئینجا لە دەرسی ڕابردوو باسمان کرد گوتمان ئەو کەسەی کە ڕوو لە قیبلە دەکا ئەگەر بکرێتن لە فإن أمكن استقبال الراکب فی مرقد، ئەگەر کرا لە ناو برین گەشاوەیەک یان لە ناو برین ئەو شتێک کە لەسەر پشتی حوشتر بوو کە جاران دەکرا تواندرا کە ڕوو لە قیبلە بکاتن با بیکاتن، و خاصەن ئەگەر تواناشی ئیتمام رکوعه و سجوده کە باسمان کرد ئەوە لزیمه دەبی بیکاتن، ئەگەر نا فالاصح ئەصح وایە انه ان سهل الاستقبال ئەگەر کرا ڕوو لە قیبلە بکاتن وجب واجبە والا فلا نەخێر. جا کەواتە لێرە با بزانین ئایا ڕووکردن لە قیبلە لە کاتی دەستپێکردنی نوێژە لە تەحەڕومە، یانی لە کاتی دەڵێ اللە اکبر دەفەرموێ یختص بالتحرم یانی خاصە کە تو ڕوو یانی دەست بە سوننەت دەکەیت دەبێتن ڕووت لە قیبلە دابیتن و ئینجا برێ اللە اکبر. ئەوە دەفەرموێ، ویختص بالتحرم، یەعنی واجبە ڕووکردن لە قیبلەدا لە کاتێک کە تەحەڕوم دەچێتە ناو نوێژ بە لەفزی اللە اکبر. بۆیە پێغەمبەر درودی خوای لەسەر بێ لە فەرموودەیەکا دەفەرموێ، کان، یەعنی صەحابەیەکی بەڕێز دەگێڕێت دەفەرموێ، ان رسول اللە صلی اللە علیە وسلم کان اذا سافر فاراد ان یتطوع استقبل بناقتیه القبلە فکبر. دەفەرموێ پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەگەر لە سەفەر بایە بیویستبا نوێژی سوننەتی بکردبایە ڕووی قیبلەکەی ڕووی حەیوانەکەی برن ناقەکەی حوشترەکەی دەدا ڕووی دەکردە قیبلە ئینجا تەکبیری دەکرد اللە اکبر ثم صلی حیث وجهه رکابه ئینجا تەکمیلەی نوێژەکەی لە ڕووی لە هەر شوێنێک با کێشە نەبوو. بۆیە تەنها لە کاتی تەکبیرەی ئیحراما لەو سوننەتەی کە دەیەوێ لەسەر پشتی حوشتر بکا ڕووی لە قیبلە دەکرد. قیلێکمان هەیە دەفەرمێ وقیل یشترط الاستقبال فی السلام ایضا، یعنی قولێکی تر هەیە دەڵێ شەرتیشە مەرجیشە کەوات و کاتی سەلام دانەوەش یعنی سەلامی ڕاستە و چەپا ئەو کاتیش دەبێ ڕووت لە قیبلە دابیتن، بەڵام دەفەرمون ئەوە بە قیل هاتووە و ضعیفە، یعنی لە کاتی تەکبیرە ئیحرام ئەگەر بکرێ ڕووت لە قیبلە دابیتن. ئینجا ئەگەر هاتوو لە ڕێگا ڕۆیشتی دەکرێت و ڕێگاکەت ئەوە دیارە ڕووت خستە ئەم ڕێگا جا ڕۆژهەڵاتە ڕۆژئاوایە هەر شوێنێکە دەفەرمێ ویحرم انحرافه عن طریقه الا الی القبلە لە ڕێگا کە تو سوننەت دەکەی کە تەکبیرەی ئیحرام ڕووت لە قیبلە کردبوو کە ڕۆیشتی لە ڕێگا دەفەرمێ حەرامە ئەتوو ڕێگای خۆت بسوڕێنی یەعنی لە تەکمیلەی نوێژەی سوننەتەکەتا ئیلا گەر ڕوو لە قیبلە بکەی ئەوە کێشە نیە لەبەر چێ؟ لەبەر ئەوەی کە تو تەکبیرەی ئیحرام ڕووت لە قیبلە کردبوو دواتر کە نوێژەکەی خۆت دەکەیت و بەرد ڕووت لەو شوێنەیە کەوا بە نیازی سەفەری بۆ بکەیت دەفەرمێ ئەو بەدەلی قیبلەیە ناکرێ ئەو جارێ ئەو بەدەلەش بگۆڕی بە شوێنێکی تر بۆیە دەفەرمێ ویحرم انحرافه حەرامە کە تو ڕووی خۆت لەو ڕووەی وەرگێڕی تەنها مەگەر بۆ قیبلە بی ئەوە قەید ناکات لەبەر قیبلە ئەسڵەکەیە. باشە ئەمە لە کاتی سەفەرە لەسەر پشتی بۆ نمونە حوشترە یان گوێ درێژە یان هەر شتێکە ئەسپە هەر شتێکە ترە چۆن ڕکوع و سوجدە بین دەفەرمێ ویومئ برکوعه یعنی ئیشارەت دەکەین بە ڕکوع و سجوده و بە سجودەکانیشمان بەڵام چۆن سوجدە و ڕکوع لێک جیا بکەینەوە چۆن تو تەنها گەر سەر نزم کردنەوە ئەوەندە بیتن ئەوە هەردووکیان وەکو یەک لێ دێتن نەخێر ڕکوعەکەمان ئەگەر ئەوها برد ئەوەندە سەرمان نزم کرد ئەوە لە سوجدەکەی سەرمان زیاتر نزم دەکەین بۆیە دەفەرموێ برکوعه وسجوده بەڵام سجودەکەی چۆن بی اخفض بی زیاتر سەری نزمتر کاتن تاوەکو ڕکوع و سوجدە لێک جیا بکەینەوە. بۆیە پێغەمبەر صلی اللە علیه وسلم لە فەرموودەیەکا کە ئیمامی بوخاری گێڕایتەوە دەفەرمێ کان النبی صلی اللە علیه وسلم یصلی فی السفر علی راحلته، پێغەمبەر صلی اللە علیه وسلم لە سەفەرا لەسەر پشتی حەیوانەکەی سوننەتی دەکرد، حیث توجهت به، ڕووی لە هەر شوێنێک با، یومئ ئیماء یانی بە ئیشاڕەت ڕکوع و سوجدەی خۆی دەبرد. تەنها نوێژی فەرائیض نەبی، نوێژی فەرائیض ناکرێ لەسەر پشتی حەیوان بی بە هیچ شێوەیەک. و لە فەرموودەیەک کە ئیمامی تورمذی گێڕایتەوە دەفەرموێ، فی صلاته علی الراحلە بالایماء یجعل السجود اخفض من الرکوع، یانی پێغەمبەر صلی اللە علیە وسلم کاتێک کە سوجدەی ببردبا لەسەر پشتی حوشترا زیاتر سەری نزم دەکردەوە تاوەکو لێک جیا بکرێنەوە. ئینجا دەفەرموێ، والاظهر ان الماشی یتم رکوعه وسجوده، ئایا دەکرێ ماشی ئەوەی کە بە پێ دەڕوا ئەویش نوێژی سوننەت بکا و ڕێگا و ڕێگا بە ڕێگاوەش بڕوا، بەڵێ دەکرێتن. لەسەر ڕەئی اظهر ان الماشی ئەوەی کە بە پێ دەڕوا بە هەمان شت یتم رکوعه و سجوده یەعنی ڕکوع و سوجدەی خۆی بە وجوبی دەبی بباتن و یستقبل فیهما و فی احرامه و لە کاتێ کە ڕکوع و سوجدە دەبات دەبی ڕووی لە قیبلە بێتن و لە کاتی ئیحرامیشی دەبی ڕووی لە قیبلە دابێتن. لەبەر چ بەڕێزان؟ لەبەرئەوەی ئینسان ئەگەر بە پێ بڕوا لە ڕێگا زۆر ئاسانە لە کاتی کە دەچێتە ڕکوع ڕووی خۆی دەگێرتە لای قیبلە یان کاتێک دەستە سوجدە ڕادەوەستی سەری خۆی لەسەر زەوی دادەنا سوجدەی دەبا بە هەمان شت ڕووی لە قیبلە دەکاتن لەبەر بۆ ماشی ئاسانترە تو بە پێ خۆت دەڕۆیت و ئاسانە ڕادەوەسی ڕکوعی دەبەی ڕوو لە قیبلە دەکەی دیسان پاشتر کە ئیعتیدال هەر دەستیەوە دیاتر دەچیتە سوجدە بە هەمان شت کەواتە لێرە دەکەی لە هەردوو حالەتا ڕوو لە چ دەکەی؟ ڕوو لە قیبلە دەکەیت. ئینجا ولا یمشی الا فی قیامه و تشهده وە هەروەها ناڕوا چونکە تۆ نوێژ دوو حالەت هەیە دوو شوێنی هەیە کەوا مەجالی زیاتر ڕۆیشتن هەیە یەکەمیان قیامە تو سوڕەی فاتیحە و ئەو سوڕەتەی دوای فاتیحەش دەخوێنی ئەوە مەجالێکی باشی تێدا هەیە و لە کاتی تەشەهودا لە کاتی تەحیاتا بە هەمان شت تەحیاتی خۆت دەخوێنی و لە ڕێگا دەڕۆی ئەدی لە کاتی تەکبیرەی ئیحرام ڕادەوەستی ڕوو لە قیبلە دەکەی، ئەدی لە کاتی ڕکوع ڕادەوەستی ڕوو لە قیبلە دەکەی، لە کاتی سجودیش بە هەمان شت ڕادەوەستی ڕوو لە قیبلە دەکەی، بۆیە دەفەرموێ، ولا یمشی الا فی قیامه و تشهده. باشە دەکرێ نوێژی واجب لەسەر پشتی حەیوان بکرێتن؟ دەفەرموێ، ولو صلی فرضا علی دابة واستقبل واتم رکوعه وسجوده وهی واقفە جاز. ئەگەر کەسێک ویستی نوێژی واجب بکاتن لەسەر چ دابەیەک لەسەر پشتی حەیوانێک و ڕووشی لە قیبلە دابێتن ئەوە چۆن دەکرێت؟ هەودەجی ئەو هەودەجیان پشتی سیارە ئەگەر هات و پشتەکەی ڕاست بوو، یعنی بوون لەسەر پشتی سیارەی توێتە کە لای پشتەوەی فەراغێکی چاکەیە، ئەتۆ گەر توانی ڕکوع و سوجدەی خۆت تەواو ببەیت و ڕووشت لە قیبلە دابێت دروستە، یەنی هەتاکو سەیارەی تریش ئەگەر تانیت سەیارەکە ڕاوەستاوە، بەڵام ئاگادار بن مەرجە دەبێ ئەو شتێک کە نوێژی لەسەر دەکەی سەیارەیە حەیوانە دەبێ ڕاوەستابێ نابێ بڕوا بە هیچ نەوعێک. لە کاتی ڕاوەستان تۆ مەجالی ئەوەت هەبوو ڕکوع و سوجدەی خۆت ببەی دروستە، لەناو ئەویش لەسەر پشتی ئەوش نوێژی خۆت بکەیت. بەڵام ڕکوع و سوجدەی خۆت تەواو دەبەیت و ڕووش لە قیبلە دەکەیت، بۆیە دەفەرموێ، ولو صلی شخص فرضا، نوێژەکە نوێژی فەرضە، علی دابە، کە دەرێ علی دابە نەک لەسەر پشت، یانی هەودەج هەیە، گەشاوە، ئه، هەیە، دابە یانی ئەو هەودەجەی کە لە زمانی عەرەبی پێی دەگوترێ کە لەسەر پشتیتی، واستقبل، ڕوو لە قیبلە دەکا، واتم رکوعه وسجوده، ڕکوع و سوجدی خۆی تەواو دەباتن، ڕوکنەکان هەموو جێ بەجێ دەکاتن، هەودەج، وهی واقفە، بەڵام ئەو دابەیە، ئەو حەیوانە، ئەو سەیارە ڕاوەستاوە، ئەوە ئیعتیادیە زۆر بە ئاسانی دەکرا، جازە، دروستە ئەو نوێژە واجبە بکرێ ئەو سائیقە، بەڵام ئەگەر هاتوو حەیوانەکە یان سەیارەکە لە کاتی ڕۆیشتن بووە لە حالەتی ڕۆیشتن، فلا یجوز، ئەوەیان جائز نیە بە هیچ شێوەیەک ئەتوو نوێژی واجبی لەسەر پشت بکەیت. مەسەلەیەکی تر دەکرێ ئەمە لە ناو کەعبە، ناو جدڕانی کەعبە ئایا نوێژ بکەین؟ بەڵێ. ومن صلی فی الکعبە، کەسێک ئەگەر لە ناو غورفەی برێن ئەو جیداری کەعبە، دیواری کەعبە و غورفەی کەعبەی کە پێ دەگوترێ لە ناو ئەو نوێژ بکات، واستقبل جدارها، ڕووش لە دیوارەکانی بکا، هەر لایەک بکا دروستە. ئەو بابها، دەشکرێ حەتا ڕوو لە دەرگاکەش بکەی، بەڵام بە مەرجێک مردودا، دەبێ دەرگاکە داخرابێتن. لە دیوارەکان ئەوە دیارە کێشەت نیە ڕوو لە هەر لایەکی بکەیت دروستە، بەڵام ئەگەر ڕووت لە دەرگا کرد دەبێت دەرگاکە مردود بی داخرابێ ئەو مفتوحا، ئەدی ئەگەر دەرگاکە کرابەوە؟ بە حالەتێک دروستە ئەویش چیە؟ مفتوحا مع ارتفاع عتبته ثلثی ذراع بە مەرجێک ئەگەر دەرگاکەش کرابەوە ڕووت لە دەرگاکە کرد دەبێ ئەو کۆسپەی لە پێش دەرگاکە کە هەیە دەبی 2/3 ذراع بێ. ذراعی ئینسان ئەو باڵی پێ دەگوترێتن تقریبا 16 سانتیم، یعنی ئەو کۆسپەیە دەبێت 16 سانتیم بەرز بێتن. ئەوجا ئەگە دەرگاکەش کرابێت دروستە ئەتوو ڕووی تێ بکەیت. ئەو عەلا سەتحیها دەکرێت نوێژ لەسەر سەتح، یعنی لەسەر ڕووی کەعبە بکرێ سەبانەکەی، بەڵێ لەوێش دروستە بکرێ. مستقبلا من بنائها، بەڵام بە مەرجێک دەبێ ئەتوو ڕووت لەسەر بانەکەی یان ستارەیەک هەیە یان ئەوە تێ دەبێت دیوارەکەی وەکو چ وابێ 20 سانتیم بەرز بێت، 16 سانتیم ببورە ثلثی ذراع بەرز بیتن. مستقبلا من بنائها لە سەرویش دروستە ڕوو لە هەر لایەک بکەی، بەڵام یان ستارەی هەیە کە بەرزایی هەیە یان ئەوە تێکەوە کۆسپەیەکی هەیە کۆسپەکەی. بەڵام ئەگەر لە سەربانەکە لوز بوو یان ڕاست بوو ببورن هیچ برێن ستارەیەک نەبوو یان هیچ بەرزایەک نەبوو ئەوە جائیز نییە، لەبەر ئەوەی کە ئەنەما وایە تو نوێژەکەت ڕاست دەڕوات و هیچ شتێکت لەبەر نییە. بەڵام ئەگەر هاتو کۆسپەیەک هەبوو یان ستارەیەک هەبوو دروستە ئەو نوێژە لەسەر بانی کەعبەش بکرێتن. مەسئەلەیەکی تر عیلمی قیبلە کە زۆر گرینگە بەڕێزان، لەبەرئەوەی ئێمە گوتمان ڕووکردنی قیبلە شەرتێکە لە دروستبوونی نوێژ. دەفەرمێ ومن أمكنه علم القبلة، کەسێک ئەگەر بیەوێ خۆی فێری عیلمی قیبلە بکاتن. عیلمی قیبلەش ئەوەیە یعنی بۆ نمونە کەسەکە ئەگەر هاتوو لە بەیت بی یان لە مەککە بی ئەوە کێشەت نییە، ئەوە تو بەیتت لێ دیارە. بەڵام ئەدی ئەگەر هاتوو لە شوێنێک بووی لێت دیار نەبوو چ دەکەی؟ باشە لەم حالەتە چۆن ڕوو لە قیبلە دەکەیت؟ دەفەرمێ ومن أمكنه علم القبلة، ئەگەر کەسێک توانی خۆی فێری عیلمی قیبلە بکا حرم عليه التقلید، حرامە بەجێی کەس کە بکاتن. یعنی کەسێک لەوێ دەرێ کاکە ئەوە ڕوو لەو لایە دەکرێت، بەڵام ئەویش تەئکید نییە، نابێت و بەجێ ئەو بکەیت. والاجتهاد، یان بەخۆت ئیجتیهاد بکەیت و برێ من وا هەست دەکەم ئەوە ڕووی قیبلە لەولایە، نەخێر ئەوە نابیتن. ئەوە ئەگەر هاتوو لە چێن دەربوو، هاتوو لە مەککە بوو، لەبەرئەوەی لە مەککە ئێستا الحمدللە ئەو برجە گەورە زەخمەکە دروست کرایە، دەکرێ ئینسان لەو برجە ئیستیفادە لێ بکاتن. وإلا أخذ بقول ثقة يخبر عن علم، یان ئەوە تێ ڕوو لە یعنی لە قسە ئەتوو گەر نەتزانی فێر یعنی بۆ نمونە پێت نەدیتراوە زانستی قیبلەشت لا نەبوو، دەکرێت چ بکەی؟ یعنی قەولی کەسێکی ثقە يخبر عن علم، بەڵام ئەو بە علم پێت دەڵێ، یعنی نەک بە اجتهاد ئەویش. فإن فقد، ئەدی ئەگەر هاتوو علمەکەمان نەبوو و کەسێکی جێی ثقەش نەبوو کە بۆ نمونە پێمان بڵێ ڕووی قیبلە لە چێندەرە، وأمكن الاجتهاد، توانی اجتهاد بکا، دەرێ حرم التقلید، حەرامە تەقلیدی کەسی تر بکاتن، یعنی بینی کەسێک لێرە ڕووی لە قیبلەدا بەڵام بە اجتهادەوە ناکرێ بە جێی ئەو بکاتن، تەقلیدی ئەو بکاتن. وإن تحیر، ئەدی ئەگەر هاتوو نەیزانی علمی قیبلە نەبوو، کەس ثیقە نەبوو پرسیاری لێ بکات، ئیجتیهاد نەیتەتانی ئیجتیهاد بکاتن، سەرسوڕمان بوو چ بکا ئەو کەسە چۆن ڕوو لە قیبلە بکا، دەفەرموێ وإن تحیر لم یقلد فی الأظهر، هێشتا بۆی نیە تەقلیدی کەس بکا لەسەر ڕەئی ئەظهەرا، بەڵام چۆن نوێژ دەکا دی خۆ دەبێ نوێژ بکا، دەفەرموێ وصلی کیف کان یقضی، ئەوە نوێژەکەی خۆی دەکاتن، نوێژەکەی خۆی چۆن بی ڕووی تێدەکا ویقضی، بەڵام ئەو نوێژە لەبەر ئەوەی ئەتوو بە تەئکیدە ڕووی قیبلەت لێ دیار نەبووە نەتزانیوە دەبێ ئەو نوێژەی دووبارە بکەیتەوە، خاسەتەن ئەگەر هاتوو لە شوێنێک بوو دنیا غێم بوو یان تاریک بوو وە تو هیچ شتێکت لا دیار نییە تو بەرێ وڵا ڕووی قیبلە لە چێن دەرە مو ڕۆ لەم لایە دەکەم، بۆیە حەرامە لێرەش تەقلید بکات و ئیجتیهاد دەکاتن ڕوو لە هەر لایەک بی دەکاتن وصلی کیف کان، بەڵام ویقضی دەبی ئەو نوێژەی کە بەو نوعەی کردی دووبارە بکاتەوە. ئایا بۆ نوێژەکانی تریش بە هەمان شت ئیجتیهاد بکا یان نا؟ بەڵێ دەفەرمێ ویجب، کەواتە کەسێک ئەگەر هاتوو دەبی لە هەموو نوێژێک ئیجتیهاد بکا سەر لە نوێ بزانی چۆن ڕووی قیبلە لە چێندەرە، دەبی تاوەکو بۆ هەر نوێژێک ڕوو لە قیبلە بکاتن، تحضر کەوە ئەو نوێژەی کە نوێژی نوێ دادێتن، علی الصحیح، لەسەر ڕەئی صحیحە دەبێ بۆ هەر نوێژێک ئیجتیهاد بکاتن. بەڵام دەڵێن ئەگەر هاتوو لە هەمان شوێنی خۆی بوو شوێنەکەی نەگۆڕدرابوو نوێژەکەی پێشتر ڕووی لە چێندە کردبوو دەکرێەوە لە ڕەئی بەرامبەر صحیحە دەکرێت لەسەر ئیجتیهادەکەی قەدیم ئەگەر هاتوو شوێنی نەگۆڕا، بەڵام ئەگەر شوێنی گۆڕی بوو چوو بە شوێنێکی تر نەخێر. باشە ئەگەر کەسێک هاتوو کۆرە بوو ئەوە فێری علم نابێ کەسی بۆ نابیندرێت تۆ چ بکا؟ باشە دەفەرمێ ومن عجز عن الاجتهاد، ئەگەر کەسێک نەیتوانی ئیجتیهاد بکاتن ڕووی قیبلە بدۆستەوە. و نەشی توانی و تعلم الادلە نەیتوانی خۆی فێری ئەدلەی قیبلە بکاتن، کە اعمی کە وەکو کەسێکی کۆرە، نابینا، دەفەرموێ قلد ثقە عارفا ئەو ئەوکاتی تەقلیدی کەسێک دەکا جا عەبد بێ ئافرەت بێ هەر کەسێک بی بەڵام عارف بێ یانی شارەزا بێ کەوا قیبلە ڕووی لە چێندەرە خوای گەورە دەفەرموێ فاسئلوا اهل الذکر ان کنتم لا تعلمون بەڵام بەجێی فاسق ناکا چونکە فاسق بۆی هەیە بە پێچەوانەوە ڕووی قیبلەی لێ بگۆڕی. وان قدر ئەدی ئەگەر توانی خۆی فێری عیلمی قیبلە بکاتن ئەو کەسە فالاصح وجوب التعلم لەسەر ڕەئی صحیح واجبە کەوا خۆی فێر بکاتن تاوەکو بەخۆی قیبلە بدۆزێتەوە فیحرم التقلید حەرامە کەوا تەقلیدی کەسی تر بکاتن. ومن صلى باجتهاد باشە کەسێک نوێژی کرد یعنی علمی قیبلەی نەبوو و قیبلەشی بۆ نەدۆزراوە بە ئیجتیهاد هەستا ئیجتیهادی کرد وتی ئەگەر ئەوها بێ ئەوها بێ ئەوە قیبلەیە نوێژی کرد فتيقن الخطأ دواتر بۆی وە دەرکەت کاکە ئەو نوێژەی کە تو کردوتە ڕووت لەم لایە کردیا ئەوە هەڵەیە چی بکا باشە دەفەرموێ قضا فی الأظهر لەسەر ڕەئی ئەظهر دەبی ئەو نوێژەی دووبارە کاتەوە لەبەر ئەوەی بە ئیجتیهاد کردیتی و ڕووی قیبلەشی غەڵەت بووە فلو تیقنه فیها ئەدی ئەگەر تو لە ناو نوێژەوە بە یەقین گوتیان کاکە ئەوە قیبلەیە دەفەرموێ وجب استئنافها دەبی نوێژەکەی خۆی چ لێ بکاتەوە سەر لە نوێ دووبارە بکاتەوە ئەگەر هاتوو لەسەر ئیجتیهاد بوو بەڵام ئەگەر کاسەکە هاتوو بۆ نمونە بە ئیجتیهادی کرد گەیشتە کە عەنەما لەسەر یەقینە کەوا ڕووی قیبلەیە کەسێک لە ناو نوێژ گوتی کاکە ڕووی قیبلەکەت هەڵەیە دەکرێ بە جێ ئەویش بکاتن و تەکمیلەی نوێژەکەی خۆی بکاتن ئەوە لە حالەتێکە ئەگەر هاتوو ئیجتیهادی کردبوو و بە علم هەوڵی دابوو کەوا بگات بەم ڕادەیە بەڵام ئەگەر هاتوو یعنی ئیجتیهادێکی دروست نەبوو هەڵە بوو ئەوە لەو حالەتەیە دەبی نوێژەکە سەر لە نوێ دووبارە کاتەوە. باشە ئەدی گەر هاتوو لە ناو نوێژ هەر نەیزانی یانی ڕکعەتی یەکەمی کرد اجتهادی کرد ئەمە ڕووی قیبلەیە لە ڕکعەتی دووەم ڕەئی گۆڕا گۆتی نەخێر ئێرە ڕووی قیبلەیە ڕکعەتی سێیەم گۆتی نەخێر ئێرە هەوە یانی هەر ڕکعەتێک ڕووی لە لایەکی کرد ئەوە چی دەکا باشە دەفەرمێ وإن تغير اجتهاد عمل بالثاني ئەگەر هاتوو لە ناو نوێژە اجتهادەکەی گۆڕا گوتی نەخێر ڕووی قیبلە لەم لایە لە ڕکعەتی دووەم ڕووی خۆی وەردەگێڕی ولا قضاء ئەوە قەزای ئەو نوێژەش ناکاتەوە حتی لو صلی اربع رکعات حتی وەکو ئەگەر هاتوو چار ڕکعەتی بکا لاربع جهات لە هەر ڕکعەتێکی ڕوو لە لایەک بیتن بەڵام بە چ بالاجتهاد فلا قضاء ئەوە قەزای لەسەر نییە نوێژەکەی دووبارە ناکاتەوە. ئەوە الحمدللە ئەو فەسڵەمان تەواو کرد دەچینە سەر باب و صفة الصلاة. لەسەر صفة الصلاة ئەوە دیارە نوێژ کە کاتێک دەرێ صفة الصلاة یعنی کەیفیەتی کردنی نوێژەکەیە لەو صفەتی صلاتەش لەو بابە باس لە ئەرکانی نوێژ دەکەین ان شاء الله باس لە شروطەکانی نوێژ دەکەین هەروەها باس لە ئەبعاض دەکەین ئەو ئەبعاض ئەو سونەتانەیە کەوا دەبی بە سوزدەی سەهو جێ بگرێتەوە ئەگەر لێمان ڕۆیشت و هەیئاتیشمان هەیە ئەوە ئەو سونەتانەیە کەوا یعنی پێویستی بە سوزدەی سەهو نیە ئەگەر نەشمان کرد. بۆیە دەفەرمێ، باب صفە الصلاة ارکانها، ڕوکن بەڕێزان ڕوکن دەگەر مەرج هەردووکیان لە شتێک یەک دەگرن کەوا واجبە، ئەگەر نوێژ ڕوکنی تێدا نەبوو ڕوکنێکی تێدا نەبوو یان واجبێکی تێدا نەبوو ئەو نوێژە بەتاڵە، بەڵام لە چ لێک جیاوازن؟ ڕوکن لە ناو نوێژە بەڵام شەڕت لە دەرەوەی نوێژە، ئێستا بۆ نمونە مەسەلەی دەست نوێژ دەگەر قیرائەی فاتیحە یان سوجدە یان ڕکوع، دەستنوێژ شوشتن خارجی نوێژە بەڵام قیرائەی فاتیحە ڕکوع بردن سوجدە بردن ئەوانە لە ناو نوێژن بۆیە ڕوکن ئەو شتەیە کەوا لە ناو نوێژە یعنی ماهیەتەکەی لە ناو نوێژە بەڵام شەرت لە دەرەوەی نوێژە. چەند ڕوکنی نوێژمان هەیە؟ دەفەرمێ ثلاثة عشر 13 ڕوکنی نوێژمان هەیە. ئیمامی نەوەوی لە ڕەوضە دەفەرمێ 17 ڕوکنە. لەبەرچی ئەو زیاترە چار قلی زیاترن؟ دەفەرموێ، الطمأنینە، یانی ئارام گرتن لە کاتی ڕکوع، لە کاتی ئیعتیدال، لە سوجدەی یەکەم، لە سوجدەی دووەم، و جلوس ما بین سوجدەتین، ئەوە کە چار شوێنن، دەفەرموێ ئەوانەش طمأنینە بە ڕوکنێکی سەربەخۆی دانا، بۆیە دەبێت بە 17. بەڵام بۆ لێرە باس نەکا؟ دەفەرموێ هەر لە هەر ڕوکنێک لەم ڕوکانە طمأنینەی بەخۆی تێدایە، بۆیە باسی نەکردیە یانی بە موستەقیل باسی نەکردووە. یەکەم ڕوکن لە ئەرکانی نوێژ النیە، نیەت هێنانە. نیەت هێنانیش بەڕێزان فعل قلبی اذ حقیقتها القصد. بالقلب ئەوەیە کەوا بە دڵ ئەتوو نیەت نیازی ئەو شتەت هەیە کەوا دەیکەیت. ئێوەی بەڕێز هەمووتان دەزانن مەحەلی نیەت قەلبە، دڵە. واجب نیە تو نوتقی پێ بکەیت برێ نیەت ومایە دەکەم نوێژی نیوەڕۆ فەرضەن واجب نیە. بەڵام زانایان سەبارەت بە ئەمە چ دەڵێن؟ باشە ڕەئی تر هەیە دەفەرموون ئەگەر تەلەفوزی پێ بکا باشترە لەبەر ئەوەی اللسان یصاعد القلب ئەو کاتی زمانیش یعنی یارمەتی دڵ دەداتن. ئەو ئیشاڵە دواتر لە باسی دەکەین لەوێ. خوای گەورە دەفەرمێ وما امروا الا ليعبدوا الله مخلصين له الدين. هەروە پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمێ انما الاعمال بالنیات وانما لكل امرئ ما نوى. نیەت چت لێک دەکات؟ ئێستا تۆ دوو ڕکعەتی نوێژی سوننەتی بەیانی دەگەر دوو ڕکعەتی نوێژی بەیانی چۆن لێک زیاد دەکرێن؟ هەردوو دوو ڕکعەت دوو ڕکعەتە کاتەکەشیان لێک نزیکە تەنها بە نیەتەکە لێک دەکرێتەوە. ئەوان نیەتی سوننەتی پێش نوێژی بەیانی ئەو نیەتی نوێژی بەیانە یعنی نیەتەکە لێکیان زیاد دەکاتەوە. با بزانین چ نیەتێک یعنی واجبە لە نوێژە فەڕدەکان هەبێ. دەفەرمێ فإن صلى فرضا ئەگەر هاتوو ویستی نوێژی فەڕد بکاتن، نوێژە فەڕدەکان پێش نوێژەکان نەک نەفلەکان سونەتەکان نا، سێ شت دەبی لە ناو نیەتە هەبی بەڕێزان. یەکەمیان وەجەبە قەسد فعله دەبێ مەبەستی کردنەکەی لە دڵا هەبێتن، ئەمن ئەو شتە دەکەم، چ دەکەم؟ نوێژ دەکەم. ئەوە یەکەمیان. دووەمیان واجبە تەعینه یعنی نوێژەکەی دیارکەی. بۆ نمونە تۆ لە دڵتدا نوێژی بەیانی دەکەی، دەبێت لە دڵتدا تەعینی نوێژەکە بکەی، دیار بکەی نوێژی بەیانی یان نوێژی نیوەڕۆ یان عەسر یان مەغریب یان عیشا، بە هەمان شت دەبی نوێژەکەت لە ناو دڵدا کە نیەتەکەی دەینی دەبی نوێژەکەی دیار بکەی، نەک نیەت ومایە نوێژی واجب دەکەم الله ئەکبەر، نەخێر. ئەوە کە لە دڵدا نیەت دەینی دەبی تەعینی بکەی، یعنی دەبی دیار بکەی چ نوێژێکە، وتعینه یعنی نوێژەکەی دیار بکەی لەو پێنج نوێژەی. سێیەم شت بەڕێزان والأصح وجوب نیەت الفرضیە دەبێ نیەتی فەرضیەتی ئەو نوێژەت هەبێتن، یعنی برای یعنی بۆ نمونە ئەگەر بیکەینە زوبان بۆ تێگەیشتن دەرێ ئوصلی فرض الظهر، ئوصلی ئەوە قەسدی فعلەکەیە، فەرضا ئەوە کە مەرجی سێیەمیتی، تعینی نوێژەکەش چیە؟ ئەوە ظهرەکەی، یان ئوصلی الفرض ظهران، ئوصلیەکە کە قەسدی فعلەکەیە، ظهرەکە ئەوە تعینی نوێژەکەیە، فەرضەنیش ئەوە واجب بوونی نوێژەکەی کە دیار دەکەی کە واجبە. کەواتە ئەوانە واجبن، غەیری وانە بۆ نمونە جار وەها دەڵێ ئەربع ڕەکعاتن یان مستقبل القبلة یان لله تعالی، ئێستا بەخۆی باس دەکا، ئەوانە هیچی واجب نییە. بۆیە ئیمامی نەوەوی دەفەرمێ دون الإضافة إلى الله تعالی، ئەسەح وایە کەوا واجب نییە تو برێ نوێژەکەی دەکەم لله تعالی بۆ خوای گەورە واجب نییە، بەڵام ئەگەر بیڵێی سوننەتە، بەڵام وەکو واجب واجب نییە. هەروەها وأنه يصح الأداء بنية القضاء وعكسه، هەروەها ئایا کە تو نوێژی واجب دەکەی دەکرێتن ئەتو بە یعنی ئەگەر هاتوو نیەتەکەی وابوو ئەوە نوێژە قەضایە بە هەڵە ئەوە گەر لێی ڕووبدا نەک بە قەست کە بە قەستکردن جائز نیە بە هیچ نەوعێک، یان ئەوەتێ قەضایەک دەکاتەوە بەڵام نیەتی وایە کە ئەنەما ئەوە ئەدائە. قەضا و ئەداش دیارە ئەدا ئەو نوێژانەیە لە کاتی خۆیان دەکرێت، قەضا ئەو نوێژانەیە کەوا لە کاتی خۆی ڕۆیشتیان دەکرێنەوە. دەفەرمێ ئەوە لە کاتی عند الجهل بالوقت، ئەگەر هاتوو نەیزانی ئەوە لەو حالەتەی نەوەک بە عەمد بکا، گەر بە عەمد بکا کەئەنەما ئیستیهزائە و پێی گوناحبار دەبی، جاروها پێی کافریش دەبیتن ئەگەر بچێتە بابی ئیستیهزاء. وعکسه یەعنی دەکرێ نیەتی قەضا لە جیاتی ئەدا یان ئەدا لە جیاتی قەضا دروستە، هەتاوەکو ئیمامی بارزی لە کتوبی فقهی دەفەرموێ ئەگەر هاتوو کەسێک 20 ساڵ نوێژی بەیانی کرد وەی زانیبوو کەوا دخولی وەقتە، یەعنی لە کاتێک نوێژی کردبوو وەی زانیبووی ئەوە کاتی نوێژی بەیانیە، بەڵام پاش 20 ساڵی بۆی بەدەرکەت کەوا ئەتۆ ئەو نوێژانەی لەو کاتەی کردووتە هەمووی هێشتاک دخولی وەقت نەبووە. دەفەرمێ چ دەکا ئەو کاسە؟ تەنها چەند نوێژ دووبارە دەکاتەوە؟ ئایا هەر نوێژی هەر 20 ساڵی نوێژی بەیانی؟ نەخێر، دەفەرمێ یەک نوێژ دووبارە دەکاتەوە. ئەو نوێژەی کە ڕۆژی یەکەما کردیتی ئەوە دەبی دووبارە کاتەوە، لەبەر ئەوەی ئی دووەم دەچێتە ئی یەکەم، سێیەم بۆ دووەم، چارەم بۆ سێیەم، بەو شێوازەی وەکو ئەوەی کە دەڵێ زەحفێک دەکرێ بۆ پێشەوە هەمووی دێتە پێش، ئەدی یەکەمیان یەکەمی لەسەر حیسابە دەبی تەنها نوێژێک نوێژێکی بەیانی دووبارە کاتەوە، ئەو واللە اعلم نوێژەکانی هەمووی دروستە. لەبەر چی؟ دەفەرموێ لەبەر ئەوەی واجب نیە کە تو برێ ئەو نوێژە قضاء یان اداء، واجب نیە بیڵێی، بەڵام ئەگەر وتیشت. دروستە. هەروەها والنفل ذو الوقت او السبب کالفرض فیما سبق. ئەمە هەندێک سوننەتمان هەیە بەڕێزان، ئەو سوننەتانە چنە؟ یعنی سوننەتی یعنی ڕەواتبیان پێ دەگوترێتن. ڕەواتب ئەوەیە کە پێش نوێژ و دوای نوێژە فەرزەکان دەکرێتن. ئایا دەکرێ هاتوو لەو نوێژانە یعنی تعینی نەکەی، نەڵێی نیەتم وایە دەکەم بۆ نمونە دوو ڕکعاتی پێش نوێژی بەیانی، یان نیەتم وایە سونەت دەکەم اللە اکبر؟ نەخێر، ئیمامی نەوەوی دەفەرموێ والنفل ذو الوقت، ئەو سونەتانەی کەوا ذو الوقتن یعنی وەقتیان دیاری کراوە کە ڕاتبەکانە کە سونەی قەبلی و بەعدیان پێ دەگوترێ، ئەوی سەبەب، یان جار هاتوو نوێژێکی سونەت دەکەی بەڵام نوێژە سونەتەکەت بەهۆی سەبەبێک دەکەی، دەبینی خۆر گیراوە، مانگ گیراوە، باران نەباریوە، ئیستیسقا، یان نوێژی جەژنە، یان نوێژی ضوحایە، ئەوانە یان تحیە المسجدە، یان دەست نوێژ شوشتنە، غێر ئەوانە هەموو سەبەبی هەیە، ئەوەش دەبی بە هەمان شت دیاری کەی، نیەتم وایە بۆ نمونە دەڵێی نیەتم وایە دەکەم دوو ڕکعات سونەتی دەست نوێژ شوشتن، جا ئەگەر سونەتەکەش نەڵێی، چونکە هینانی سونەت گوتمان بەس دە فەرزەکە واجبە دیارەکەی، ئەگەر نەشڵێی سونەتی فەرز بەس دەکەم دوو ڕکعاتی بۆ نمونە دەکەم دوو ڕکعاتی دەست نوێژ شوشتن بەم شێوازە، ئەوەش بە هەمان شت کما سبق کالفرض کما سبق دەبی دیاری کەی. کەواتە دوو مەرج لێرەش بە هەمان شت هەیە، یەکەم شت فعل الصلاة یانی نیەتی کردنی کردەوەکەت هەبی، دووەمیان تعیینها دەبی ئەو سوننەتەی کە دەڵێی دیاری بکەی، بەڵام لە کامە سوننەت بەڕێزان باسمان کرد؟ ئەوەی کە ذو الوقت یان ذو السببە. دیاری کە وەکو ڕەواتبەکان یان وەکو ئەوانەی کە سەبەبیان هەیە کە باسمان کرد. ئینجا وفی نیە النفلیە وجهان، بۆ کردنی سوننەتێک ئایا پێویست دەکا ئەتوو نیەتەکە تەعینی بکەی یان نا؟ دەفەرموێ مەرجیشە نیەتی نەفلی دوو وەجی هەیە، وەجێکیان دەفەرموێ وەجهان هەندێک دەڵێن وەکو فەرض وایە یعنی دەبی برێی سوننەتە دەیکەم، قیلێک هەیە دەرێ ناڵێ سوننەتە دەیکەم پێویست ناکاتن. قلت ئیمامی نەوەوی دەفەرموێ الصحیح لا تشترط نیە النفلیە یعنی پێویست ناکات و بڵێی نیەتم وایە دەکەم سوننەتی بۆ نمونە سوننەت اللە اکبر پێویست ناکا برێ نیەتم وایە نوێژ دەکەم و اللە اکبر حتا اللە اکبر لەبۆ فەرزیش گۆتمان واجب نیە بەس نیەتم وایە اللە اکبر نوێژێ دەکەم بەڵام تۆ پێویست ناکا برێی سوننەت یعنی حتا تەحدید کردنەکەشی هینانی نوێژەکەی واللە اعلم لەبەر چی چونکە سوننەتەکان تابعن لەبۆ لەبۆ ئەوانەی کە ذو سەبەبن لەبۆ ئەوانی تر یان پێویست ناکات و ئیشاڕەی پێ بکەیت بۆیە صحیح وایە نیەتی نەفلیەکە یانی سوننەت دەکەم پێویست ناکاتن بڵێ یان یان لە دڵدا نیەتت هەبێتن. ئینجا ويكفي في النفل المطلق نية فعل الصلاة ئەگەر هاتوو نەفل بوو یعنی سوننە نوێژەکە نوێژی سوننەت بوو یعنی کافیە تو بەس نیەتت هەبی نوێژ دەکەم نوێژ نوێژ دەکەم اللە اکبر کاچی ئەو نوێژە چیە نوێژی سوننەتە. ئینجا دەفەرمێ ويكفي في النفل المطلق ئەوەی کە مقید نییە بە بە وەکو ڕاتبەکان بە وەقت یان سەبەب نیەة فعل الصلاة بەس نیەتی کردنی نوێژەکەت هەیە بەس قەسد دەکەی هەر ئەوەندە تەواو. ئینجا لێرە دێنە سەر بەڕێزان والنیە بالقلب نیەت هێنان بە دڵە. مەذهەبی ئیمامی شافعی و مەذاهبی تریش هەموو متفقن لەسەر ئەوەی مەحەلی نیەت بەڕێزان دڵە. ئایا دەکرێ ئینسان تەلەفوزی پێ بکا یان ناکرێ تەلەفوزی پێ بکاتن؟ دەفەرموێ ویندب النطق قبیل التکبیر سوننەتە ئینسان ئەگەر هاتوو بە زمانیش بیڵێتن، بە زمانیش برێ نیەتم وایە دەکەم نوێژی نیوەڕۆ فەرضا. یانی بە زمان ئیشارە پێ بکەی جا بۆیە هەندێک جار خلاف هەیە لە نێوان هەندێک کەسیش دەفەرمێ ئەتو ئەو نیەتینانە بیدعەیە. بەڕێزان بەکارهێنانی وشەی بیدعە لە بۆ هەندێک مەسەلە زۆر گەورەیە، زۆر بە ئاسانی ئینسان وشەی بیدعە بەکار نەینێ، خاستەن لەو مەسئلانەی کەوا مەسئلەی خلافین، یعنی هەتاوەکو لە ئیبن قودامەی مەقدیسی کە گەورەترین فەقیهی یعنی بۆ نمونە مەذهەبی ئیمامی ئەحمەدە دەفەرمێ والتلفظ بها آکید. بڕۆ سەیر کەن دەفەرموێ تەلەفوز کردن بە نیەت تەئکید کردنەوەیە ئینسان بیهینی باشترە بۆیە لێرە ئیمامی نەوەوی دەفەرموێ سونەتە ئینسان نوتقی پێ بکاتن لەبەر چێ دەفەرموێ لیساعد اللسان القلب تاوەکو زبانیش یارمەتی دڵ بدا کەوا ئاگایان لێ بیتن چ دەڵێتن وە خاستەن ئەو کەسانەی وەسواسیان هەیە دەرێ بۆ وان هەر دەبێتن بە زمانیش بڵێن چونکە ئەوانە وەسواسن دائیمەن کێشەی نیەتیان هەیە. بەڵام هەتاوەکو لە مەذهەبی ئیمامی شافعیش کەسانێک هەیە دەفەرموێ هیچ دەلیلی نەدبمان نییە، یانی هیچ بەڵگەیەکمان نییە کەوا برێی نەدبە، وە هەندێکیش قیلیشمان هەیە دەفەرموێ واجبە تەلەفوظ پێ بکەی، بەڵام واللە اعلم سوننەتە ئینسان ئەگەر تەلەفوظی پێ کرد. لە چ کاتێش ئەمە تەلەفوظ بە نیەتەکەی دەکەین؟ اصلی الفرض ظهرا بۆ نمونە قبیل التکبیر پێشی بڵێن اللە اکبر، قبیلە تەصغیری قبلە، یەعنی پێش ئەوەی برێ اللە اکبر ئەتوو نیەتی هینانی نوێژەکەی دەڵێیت. ئەوە ڕوکنی یەکەم نیەت بوو. ڕوکنی دووەم پێی دەگوترێت تەکبیرە الاحرام. تەکبیرەی ئیحرام بەڕێزان دیارە دووەم ڕوکن لە ئەرکانی نوێژ تەکبیرەی ئیحرامە لە کاتی قیام بە پێوە ڕادەوەستی. پێغەمبەر درودی خوای لەسەر بێ لە فەرموودەکە کە ئیمامی ئەبو داود و ئیمامی تیرمذی گێڕایتیانەوە سەنەدەکەشی صەحیحە کە فەرموویتی مفتاح الصلاة الوضوء تحریم وتحریمها التکبیر وتحلیلها التسلیم. کلیلی چوونە ناو نوێژ کلیلی دەست نوێژ چوونە ناو نوێژ دەست نوێژ شوشتنە و حەرام بوونەکەشی تەکبیرە. بۆ دەڵێ حەرام تەحریم بەڕێزان؟ لەبەرئەوەی ئەتوو پێشی نوێژ ئەوەی بۆت دەکرا بکەی ئێستا لە کاتی نوێژ ناتانی. بۆ نمونە پێشی بچیە ناو نوێژ دەتانی خواردن بخۆی ئێستا ناتوانی بیخۆی، ئەتوانی ئاو بخۆی ئێستا ناتوانی بیخۆی، قسە بکەیت ئێستا ناتانی قسە بکەیت، تەنها ئەوەی کە پەیوەندارە ئەو ئەقوالانەی کە خاصە بە نوێژ. کەواتە بۆیە پێی دەگوترێ ئیحرام. بۆیە خوای پێغەمبەر صلی اللە علیە و سلم لە دەفەرموێ وتحریمها التکبیر، یەعنی حەرام بوون تەحریم بوون تحریم چیە؟ بە چ تەحریمەکەی دەکەیت؟ بە اللە اکبر. بۆیە پێی دەگوترێ اللە اکبر، یەعنی بۆ نمونە تو کە لە بیدایەتی دەکەی ئیشاڵە دێینە سەرێ باسی ویش دەکەین با جارێ ئەوەی تەواو بکەین. دەفەرموێ ویتعین فیها علی القادر، تەکبیرەی ئیحرام لەسەر کەسێک ئەگەر بتوانی نوتقی هەبی برێ اللە اکبر دەبێ بیڵێتن چ بڵێتن؟ برێ اللە اکبر. لەفظەکە بەڕێزان ئاگادار بن تەعین کرایە دیار کرایە اللە اکبر. ئەوەش نەقل کرایە لە پێغەمبەر درودی خوای گەورە لە فعلەکەی کە ئیمامی بوخاری دەفەرمێ صلوا کما رأیتمونی اصلی، نوێژ بکەن من چۆن نوێژم کردووە. دیارە پێغەمبەر صلی اللە علیه وسلم لە تەکبیرەی ئیحراما اللە اکبری وتووە. ئینجا دەکرێ ئەمە لە غەیری ئەو لەفظە لەفظی تر بەکار بێنین، دەفەرمێ ولا تضر زیادە لا تمنع الاسم، دەکرێ ئەمە یەعنی زیادەش ئیضافە بکەین بەڵام بە مەرجێک ئەو ئەسڵی مانایە زەرەری بۆ ئەو نەبی، وەکو چ اللە الاکبر، لێرە الاکبرەکە دروستە ئەلف و لامی بۆ زیاد بکەین، خاسەتەن هەندێک دەفەرمێن ئەوە زیادەی موبالەغەشی تێدایە لە بۆ تەعظیمە. باشە شتی تر لەفظی تر دەتاین بەکار بین؟ بەڵێ، وکذا هەروەها دەکرێتن بڵێن اللە اکبر و اجل یان برێن اللە الجلیل اکبر فی الاصح، لەسەر ڕەئی اصح دروستە ئیضافەی بۆ بکەین بە مەرجێک اللە اکبرەکە تێک نەچێ یان زەرەری بۆ نەبێتن. بەڵام دەکرێت شوێنیان بگۆرن برێن اکبر اللە نەخێر لا اکبر اللە ناکرێ ئەتوو لە نوێژا برێ اکبر اللە دەست بە نوێژ بکەی نەخێر لەسەر ڕەئی صحە دروست نییە لەبەرئەوەی ئەو پێش و پاشە نابێ بیکەین. بەڕێزان شتەک زۆر گرینگە بۆ ئەمە بە تەکبیرەی ئیحرام کە دەست بە نوێژ دەکەین دەفەرموین اللە اکبر دەست بە نوێژ دەکەین. قاضی عیاض دەفەرمێ موصلی ئەو کەسەی کە نوێژ دەکا ڕوو لە خوای پەروەردیگار دەکاتن، کە تۆش ڕووت لە خوای گەورەیە پێویستە بە لەفظێک دەست پێ بکەی کە اللە اکبر خودایەکە کە گەورەترینە لە هەر هەموو مەخلوقاتێک کەوا هەیە، بۆی تاوەکو بتوانی خۆتی بۆ ئامادە بکەیت لە بەرامبەر کەسێک وەستاوی کەوا سیفەتی کەسەکە ئەکبەڕە لە هەمووی گەورەترە، بۆیە تاوەکو دڵیش ئامادە بیتن و ترس خش خشوعیش هەبیتن و نوێژەکەی بە ڕێک و پێکی ئەنجام بدەیت و زۆر جاریش شەیتان هەوڵی ئەوە دەدا کەوا نوێژەکانمان بە جوانی و بە ڕێک و پێکی نەکەین، بۆیە دەبێ هەوڵ بدەین بەرامبەر کەسێک ڕاوەستاوین ترسمان هەبێ بەرامبەری، نوێژەکەمان بە جوانترین شێوە کە فەرمانمان پێکراوە ئەنجامیان بدەین. مەسەلەیەکی تر دەکرێ ئەمە لە جیاتی برێن اللە اکبر برێن خوا گەورەترینە بەکاربینین، دەفەرموێ، ومن عجز ترجم، کەسێک ئەگەر هاتوو نەیتوانی برێ اللە اکبر، هەرچەندە ئەوە نادرە کەم کەس هەیە بۆ ڕووی دەدا، خاستە ناو کەسانێک کە زمانی عەرەبی نەزانن یان زمانیان کێشەیەکی هەبێتن، بەڵێ دەرێ دەکرێت تەرجومە بکرێ، دەکرێت بڵێن خوا گەورەترینە، بۆ تەکبیرەی ئیحرام ڕێی پێ دەدرێ. بەڵام ووجب التعلم ان قدر ئاگادار بن ئەگەر بتوانی فێر بی برێ اللە اکبر دەبی خۆی فێر کاتن بۆی نییە بچێتە سەر شتێکی تر یانی بۆ نمونە ئەو زکرەی کە تازە باسمان کرد بیکاتە کوردی دەبێ هەر بە زمانی عەرەبی بڵێ اللە اکبر دیارە ئەم حالەتانەش ئەگەر حتا ئەگەر هەشبێ زۆر کەمە لەبەرئەوەی دەفەرمێ ما لا يتم الواجب الا به فهو واجب تۆ یەک لە ئەرکانەکان تەکبیرەی ئیحرامە دەبێ خۆتی فێرکەی ئینجا چۆن دەستمان بەرز کەینەوە دەفەرمێ ویسن رفع یدیه سوننەتیشە ئەو کەسێک کە نوێژ دەکات لە کاتی تەکبیرەی اللە اکبر دەستی خۆی بەرز کاتەوە رفع یدیه هەردوو دەستەکانی بەرز کاتەوە فی تکبیره لە کاتی کە دەرێ اللە اکبر خاصەن لە بۆ ئیحرام ئەوە ئیجماعی لەسەر هەیە و دەستەکانیشت ڕووی لە چێندەر دابێ ڕووی لە قیبلە دابێتێن و پەنجەکانیشت ئەوها دا قەپات ناکەی دەکەی تۆ بە وەسەتی چۆن ها ئیعتیادی خۆت دەکەی تۆ مەبەستیشی پێ لێرە رفع یدیه خۆی لە یەد لە زمانی عەرەب لە سەری پەنجە تاوەکو ئانیشکەوە هەموو یەدی پێ دەگوترێ مەبەستی پێ کەفە یعنی ناو لەپی دەستەکانی ئینجا چەند بەس دەستەکانت بەرز دەکەیتەوە حذو منکبیه یعنی مقابلی شانەکانی ئەوەندە لە حەدیثەکەمانە کەوا پێغەمبەر صلی الله علیه و سلم دەفەرمێ مقابلی جێیەکانی بەرزتر یان شانەکانی ئەوە لەگەر شانت ڕاست بی یان لە مقابلی جێیەکان ئەوەی ئیمامی نەوەوی لێرە ئیشارەی پێ کردووە دەفەرمێ مقابلی شانەکان هەروەکو لە فەرموودەیەک کە ابن عمر ڕەزای خوای لێ بێ دەفەرمێ پێغەمبەر صلی الله علیه و سلم ان رسول الله صلی الله علیه وسلم كان يرفع يديه حذو منكبيه دەستەکانی بەرز دەکردەوە تا مقابلی شانەکانی اذا افتتح الصلاة کاتێک کە دەستی بە نوێژ دەکرد ئەوە لە فەرموودەیەکی متفق علیه ئینجا والأصح ڕەئی ئەصح لە وەقتی ڕەفعەکە جەمە دەستی خۆمان بەرز کەینەوە دەفەرموێ والأصح في وقت الرفع رفع مع ابتدائه لە سەرەتای الله أكبر لەو کاتی دەستی خۆمان بەرز دەکەینەوە هەروەکو لە حەدیثی پێغەمبەر صلی الله علیه وسلم هاتووە اذا افتتح الصلاة لەو کاتی دەستمان بەرز دەکەینەوە. بابزانین ئەو نیەتە دەگەر تەکبیرە چۆن بیتن دەفەرمێ ویجب قرن النیە بالتکبیرە هەروەها واجبیشە نیەتەکەمان لەگەر تەکبیرە بیت یانی کە دەن اللە اکبر نیەتەکەمان لەگەر تەکبیرەی ئیحرام بیتن. وقیل یەکیشمان هەیە دەفەرمێ یکفی اوله ویکفی بأوله دەکرێ لە سەرەتایەکەشی بی دروستە بەهەمان شت ئەتوو اللە اکبر دەست پێ بکەیت. جا ئەوە الحمدللە کەوا ئەو ڕوکنانەمان باس کرد بۆ دەرسی داهاتوو ان شاء الله دەچینە سا الرکن الثالث ڕوکنی سێیەم ان شاء الله ئەوە لۆ دەرسی داهاتوو بیتن کە القیام فی فرض القادر وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. کورد بووە؟ وە چ بکەین لەو کات.